بەناوی خوای بەخشندەی مێهرەبان. سڵاوتان لێبێت بەڕێزان. باس لە سێ مووچەی کۆتایی ساڵی 2023 دەکەین. دیارە لە ماوەی ڕابردووە هەریەک لە حکوومەت هەرێم و حکوومەتی عێراق پێدانی ئەو مووچانیان خستۆتە ئەستۆی یەکتر. ئێمە باس لە وردەکاریەکەی دەکەین و باس لە بڕی ئەو سێ مووچەیەش دەکەین کە چەندە کە لە ساڵی ڕابردوو ئەو سێ مووچەی کۆتایی ساڵی ڕابردوو خورا لەلایەن حکوومەتی ماوە بەسەرچووی هەرێمەوە. دیارە بۆ یەکەمین جار حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران لە 20 دوانزەی 2023 لە کۆتایی ساڵی ڕابردوو لە بەیاننامەیەکی فەرمیدا ڕایگەیاند، مووچە خەرج نەکراوەکان بەرپرسیارەتی حکوومەتی فیدراڵە و پێویستە بیاننێرێت. لە دوایین نووسراویشدا تەیف سامی وەزیری دارایی عێراق لە دەی شەشی 2024 لە نووسراوێکی فەرمی با باس لەوە دەکا ئەو سێ مووچەیەی کۆتایی ساڵی ڕابردوو لە تایبەتمەندی حکوومەتی هەرێمە و بەرپرسیارەتی ئەو سێ مووچەی خستۆتە سەر حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم. دیارە ئەمە چارەنووسی ئەو مووچانەیە کە لە بینی هەرێم و بەغداد بە نادیاری ماونەتەوە و هیچ ئاسۆیەک نییە بۆ دانەوەی ئەو سێ مووچەیە. بەڵێ. بینە سەر بڕی ئەو سێ مووچەیە چەندە؟ دیارە لەو کاتەدا کۆی خەرجی مانگانە کە پێویستی بۆ مووچەی مووچەخۆران لە مانگێکدا 913 ملیار دینار بووە. ئەگەر سێ مانگ هەژمارکەین کۆی ئەو سێ مانگە 2 تریلیۆن و 739 ملیار دینارە کە مووچەی سێ مانگی ساڵی ڕابردووە کە لەلایەن حکوومەتی ماوە بەسەر هەرێمەوە خوراوە. بینە سەر مووچە خوراوەکان لە کابینەی نۆیەمدا. دیارە کابینەی نۆیەم لە مانگی حوتی 2019 دەست بەکار بووە و تاکو ئێستش بەردەوامە کە ئێستا ماوەکەی بەسەر چووە. لەو ماوەیەدا کۆی ئەو مووچەی کە خواردوویەتی بڕەکەی 10 تریلیۆن و 858 ملیار دینارە. بەم شێوەیە حەوت بڵێن حەوت مووچەی تەواو نەدراو هەیە لە کۆی ئەو 10 تریلیۆنە. پارەی حەوت مووچەی تەواو نەدراو هەیە لە ساڵی 2020 کە بڕەکەی 6 تریلیۆن و 265 ملیار دینارە و سێ مووچەی کۆتایی 2023 هەیە کە بڕەکەی 2 تریلیۆن و 739 ملیار دینارە. هەروە لێبڕینی مووچەش پەیڕەوکرا لەو کابینەیە کە 10 مانگ لێبڕینی مووچە پەیڕەوکرا کەویش بڕەکەی 1 تریلیۆن و 854 ملیار دینارە. واتە بە کۆی گشتی بە 10 مووچەی تەواو نەدراوە و لەگەڵ لێبڕینی 10 مانگیش پەیڕەو کراوە. بە کۆی گشتی لە کابینەی نۆیەم 10 تریلیۆن و 858 ملیار دیناری مووچەی مووچەخۆرانیان خواردووە. ماوەی ڕابردوودا حکوومەتی ماوە بەسەر هەرێم ئامادە نەبووە ئەو مووچانە بخاتە بەر قەرزی ئاو و کارەبا و قەرزەکانی دیکە، هەرچەندە لە یاسای چاکسازی دەکە لە ساڵی 2020 دەرچووە باز لەوە دەکە کە دەبێت هەژمارێکی بانکی بۆ مووچەخۆران بکرێتەوە و شایستەی خەرجکراو و خەرج نەکراو، واتە بڕی مووچەی پاشەکەوتکراو و نەدراویشی تێدا ڕوون بکرێتەوە و دیاری بکرێت، بەڵام تاکو ئێستا ئەمەش جێبەجێ نەکراوە. بینە سەر خواردنی مووچە لە 2015 بۆ 2024 لەو ماوەیەدا 26 تریلیۆن و 429 ملیار دینارە، واتە لە 2015 تا کۆتایی 2023 زیاتر لە 26 تریلیۆن دیناری مووچەی مووچەخۆران خوراوە، بە شێوەیەک کە 34 مانگ سیستەمی پاشەکەوتی مووچە بۆ لە 2016، 17، 18 کە بڕی ئەو کاتێک کە لە مووچەی مووچەخۆران بڕاوە زیاتر لە 11 تریلیۆن و 200 ملیار دینار بووە و بە هەمان شێوە کۆی 15 مووچەی نەدراوە، 15 مووچەی نەدراوە، 5 مووچەی نەدراو لە کابینەی هەشتەم و 10 مووچەی نەدراویش لە کابینەی نۆیەم کەویش بڕەکەیان زیاتر لە 13 تریلیۆن و 300 ملیار دینارە. هەروە لێبڕینی مووچە هەبووە، 10 مانگ لێبڕینی مووچە هەبووە کەویش بڕەکە 1 تریلیۆن و 854 ملیار دینار بووە، واتە بە کۆی گشتی زیاتر لە 26 تریلیۆن، 26 تریلیۆن و 429 ملیار دیناری مووچەی مووچەخۆران خوراوە لە ماوەی ڕابردوودا و حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم ئامادە نییە بیداتەوە، ئامادە نییە بیشخاتە بەس بیخاتە بەر ئەو قەرزانەی کە لەسەر هاوڵاتیان هەیە. بەڵێ کە بینیتان وردەکاری سێ مووچەی کۆتایی ساڵی 2023 بوو. بەخوای گەورەتان سپێرین، خواتان لەگەڵ.